کێیە؟ مدعا کێیە؟ بەشۆنەکەم با کەرەسەکەت گیرایتەوە. بەسەر نەبوو نایاتەوە. وەڵا هاتەوە چم. ئەی ڕام خۆی کێ بکەم بەسەر خۆمان بڕۆم بۆ کێ سیروان. بابە چی بکەم ئێستا بڕۆم بۆ کێ سیروان ئەی بابا. کوڕی کێ بکەم بەسەر خۆمان سیروان. سیروان بابا ماڵی بابا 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 ئەت بەس پێ بەرە پێەوە مدیر عامە چێ مدیر عامە چێ هاتنەوە دەبێ. وەڵا مدیر عامە سا کوتە کوتە. سەری. والله لە بیدایەتەوە من زانیم ئەو گۆمە دەفرۆشن بە قورعان. ئێستا من خۆم لە کێم بێوە ناچم خۆم لە کێم دەبێ. قسە مەکە بڕۆ با فرۆشای من خۆم لە کێم بێ من ئەمەیە چ بکەی کاکە چ بکەی کاکە چ بکەی. باسا گوتم بێ ماڵم بە قوڕ دەژی هەستە زانم هەستە ژووری. ڕۆژ ڕۆژ ئەو هەموو کەس قوربان بێم ژووری. بڕۆ ژووری. ڕاست بڕۆ لە بڕۆ ژووری. ئەو دەرگایە بۆ ناکەیەوە ها؟ ئەو هەموو پێڵاوە چییە لەو دەرگا؟ ئەو دەرگایە بۆ ناکەیەوە؟ خەریکی چی بووی ها؟ بە منت دەگوت بڕۆ ماڵی باوکمەوە نەڕۆشتمەوە بزانم خەریکی چی بووە بۆ دەتکوژم خوا یەکەم نابێ بە دوا لێرە دەتخنکێنم. ئەو جانتایە چییە؟ ئەو جانتایە چ بەڕەڵایە کە لە تۆ بەڕەڵاترەوە هاتۆتە ماڵەکەی من. ماڵت کردۆتە حەفلە ها؟ حەفلەت کردووە بۆ خۆت. سیروان ئەوە چایت بۆ تێکردووە؟ چایت بۆ تێکرد؟ بۆ کێ؟ ئەو ئیسکانانە بۆ پیس بوون. ئەو هەموو قاپە چییە؟ ئەتوو بەس یەک دەخوا تێ بگەین. هەموو شتەکە تێ دەگەین. هەموو شتەکە تێ دەگەین بەس ڕاوەستە بەس ڕاوەستە بەخوا تێ دەگەین بۆ خوا ها. دەست تێ بکە تێ بەس تێ بکە. ئەبدەم چای بۆ کێ دروست کردووە؟ پێم بڵێ چای بۆ کێ دروست کردووە؟ پێم دەڵێ پێم دەڵێ ئەو چای بۆ کێ دروست کردووە؟ یا لێرە بتخنکێنم سیروان. پێم بڵێ وەرە پێشم کە بزان کێ ئەو ماڵەی منە. وەرە پێم بڵێ لە کوێن؟ وەڵا ئەوە دەڵێ ئەوە دەڵێ هەموو. پیاو؟ پیاو ئافرەتێ ناوەتە ماڵەکەی من. بەس تەماشاکە بەس تەماشاکە بەس چۆن دڵت ڕێ؟ بەس تەماشا دەکەم بزانم چی. نییە نییە تۆ تەماشا ناکەی. بۆ خۆم ئێستا خوێنیان دەڕێژم کوڕیان بەس بزانە چی لێ دەکەم لە ماڵەکەی من لە ژووری نووسنەکەی من چۆن ڕێگەت بە خۆتدا بەخوا ئاخر ڕۆژدا. باشە والله لا اله الا الله شد خوای تۆ بە ئاخرەتەوە درکان نوێژ دەکەمێ. کاکە ئەتوو ئەزانی چ بکە ها ئەوە ئەو غرفەی وشی ماڵی برامە ها دەبێ جوان خانم کرێتەوە. بەڵا بەد خۆم کاکەدا کاکەدا کاکە پەڕۆکت پێ نییە. سەرچاو بە سەرچاو جوان خاوێ دەکەمەوە. جوان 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 ئا یەک جێ نەهێڵنەوە. خەمن نەبی نا کاک زانا. بەخێر بێ برازن. قوربانت زانا گیان. کورە برازن ئەوە چییەوە ئەوە سیروان ئەمە لە ناو ئیشێ بووم تەلەفۆنی لۆ کردم دەرێ کاک زانم دەمەوێت surprise بۆ خێزانم بکەم. خێزان چوویتە ماڵی بابی گوتی ماڵمانەوە پیسە ئەجا گوتی جەماعەتەکە خۆت بینە وەرە بڕوا بکە بڕوا بکە ئەو surprise انە کاک سیروان لۆم دەکا یەک کەس لۆ ژنی خۆی نا کاکە لۆ ژنی خۆت دەکەی حەیاتی میشم لۆ خێزان نەکردیا. کاکە تو دەیکەی؟ ناوەڵە بە حەیاتی surprise م لۆ خێزان نەکردێ بەس بەڕاستی براژن پیاوە کە تێنا ئەو دنیای دێنێ وەڵای پیاوە. خوا ڕاوە براژن ئەتوو بە حەیاتی مێردەکە surprise ی ئاوای لۆ کردی؟ نا نەک مێردەکەم تاران کەس لە ژیان شتی وای بۆ نەکردووە. نەکردێ نا. سیروان گیان. ناچۆ هەموو ئەوە دەکەی. سیرە سیرە گیان. سیرە دەزانی دڵ پیسی زۆر پیسە؟ ها زۆر زۆر پیسە نازانم تۆ هانە من دەکەم من هەقل من هەموو شکاندی هەموو جارێ دەکەم. بە حەیاتی خۆم جارێکی کە دڵ پیسی ناکەم سیرە. وەعد؟ وەعد. تۆ لەسەر ئەو چاییەی کە بەدەم چاویشتەوەیە ئێستا چم چاییەکی خۆش بۆ تۆ بۆ جەماعەتیش دێن. مەمنونین مەمنون براژن مەمنون. کورە چییە غەزەب ئەوە چییە بگە؟ ئەو مێشکت ماسکە. وازە مێشک بینە 100,000 دەی دەی هەرچی پارە بکە بگرە. قوربانی قوربان. دەعوەتیش قەرداری سێ دەعوەتە ئاگەدار بخوا دەزانی کەسبت دەکەم. جەماعە وەرە چای بخۆم وەرە خێزان چایش خۆش حەز کرد ئەم گەلە ماندوو بوون وەرە.